ژمارەی کیشوەرەکان چەندە؟ بە پێی هەموو نەخشە و پێگا زانیاریەکان، هەروەها زۆرێک لە لێکۆڵینەوەکان ئەم پرسیارە ئاسانە و یەک وەڵامیشی هەیە کە 7 کیشوەرە. ئەگەر پێت بڵێن ئەم وەڵامە هەڵەیە، بە پێی لێکۆڵینەوەی ژمارەیەک لە زانەکان، کیشوەرێکی شاراوەی دیکە هەیە کە ژمارەی کیشوەرەکان دەکاتە 8. ناوی ئەم کیشوەرە زیلاندیایە. زیلاندیا بە قۆڵی 1000 مەتر دەکەوێتە ناو باشووری زەریای هێمنەوە. ڕوبەرەکەی 4.9 میلیۆن کیلۆمەتر چوارگۆشەیە. بەشێکی ئەم کیشوەرە لەژێر نیوزیلەندە خۆی هەشارداوە. زەویە بچووکەکانی ئوسترالیا و دورگەی کالیدۆنیاش سەربەم کیشوەرەن. زانەکانی بواری فیزیا و زەوی ناسی دەیان ساڵە پێیان بە هەبوونی ئەم کیشوەرە شاراوەیە بردووە لە قوڵای زەریای هێمندا. مەش بە دیاریکراوی لە ساڵی 1895 لە دوای گەشتەکانیان بۆ دۆزینەوەی زنجیرەیەک دورگە لە کەناراوەکانی باشووری نیوزیلەندە. هەروەها لێکۆڵینەوە لەم دورگانە و شێوازی پێگاتەکانیان ئەوەیان بۆ دەرکەوت کە نیوزیلەندە بەشێکی بەجێماوە لە زنجیرە چیایەکی گەورە کە زۆرینەیان بە ئاو داپۆشراون. بەڵام لە دوای ئەم دۆزینەوە شۆڕشگێڕانە بۆ زانەکان بووەتە مەتەڵ و نازانن بە کیشوەر ناوی بهێنن یان نا، چونکە کیشوەر چەند تایبەتمەندییەکی خۆی هەیە. دیارترینیان ئەوانن دەبێت سنوورێکی ڕوون و ئاشکرایان نەبێت. هەروەها دەبێت ڕوبەرەکەیان لە 1 میلیۆن کیلۆمەتر چوارگۆشە زیاتر بێت. پێویستە تێکڵی ئەستوور و چەند جۆرە بەردێکی تایبەتی هەبێت. نیوزیلەندە چووە ناو ڕێکەوتن نامەی نەتەوە یەکگرتووەکانی تایبەت بە یاسای دەریاکان کە لە 90ەکانی سەدەی ڕابردوودا چووە بواری جێبەجێکردنەوە. بە پێی ڕێکەوتنەکە دەوڵەتێک دەتوانێت بە شێوەیەکی یاسایی خاچی خۆی فراوانتر بکات تا دەگاتە ئەو ئاستەی بۆ ئابووری و بەرژەوەندی خۆی پێویستە. ئەمەش بە دووری نزیکەی 370 کیلۆمەتر لە کەناراوەکانی ئەو وڵاتەی کە ئەم کارە دەکات. هەروەها دەشتوانێت داوای سەرجەم سەرچاوە سروشتیەکان و کانزا و نەوتی ئەو ناوچانە بکات کە بە شێوەی یاساییهی ئەون. ئەمەش واتە ئەگەر نیوزیلەندا 20 ئەلمێنێت کە بەشێکە لەم کیشوەرە گەورەیە، ئەوە دەتوانێت خاچی وڵاتەکەی 6 دیکە فراوانتر بکات. ئەمۆکارە جوای کردووە هەوڵەکانی چڕتر بکرێنەوە بۆ سەلماندنی ڕاستی و دروستی ئەم کیشوەرە. توێژینەوە و ئەنجامدانی لێکۆڵینەوە لەبارەیەوە زۆر سەختە. لەبەرەوەی لە سەدا 94 ئەم کیشوەرە بە ئاو داپۆشراوە و لە قوڵایی زەریادایە. ساڵی 2007 چەند زانایەک سەلماندیان کە زیلاندیا هەموو مەرجەکانی بوون بە کیشوەری تێدایە. هەر بۆیە وەک کیشوەری هەشتەم ناساندیان. زیلاندیا دەستەواژەیەکە یان ناوێکە کە لەلایەن بروس لیویندێک زانای فیزیای زەویەوە داتاشراوە لە ساڵی 1995. ئەم کیشوەرە باریکترین و بچووکترین کیشوەرە لە سەر زەوی. بەوتەی زانەکە تەمەنی زیاتر لە ملیارێک ساڵە، واتە دوو هێندە پیرترە لەوەی پێشتر پێشبینی کرا. ئەم دۆزینەوەیە دەرگای بەڕووی چەندین پرسیار و مەتەڵی دیکەدا کردەوە. ساڵی 2021 لێکۆڵینەوەیەکی دیکە لەبارەی کیشوەری زیلاندیاوە کرا. بە پێی زانیاری مانگە دەستکردەکان چەند بەڵگەیەک شێوە و قەبارەی کیشوەرەکەیان ئاشکرا کرد. بەڵام تا ئێستاش گەلێک پرسیاری دیکە لەبارەی ئەم کیشوەرەوە ماونەتەوە کە بوونەتە مەتەڵ بۆ زانەکانی ئەو بوارە. بۆ نمونە، ئەگەر ئەم کیشوەرە هێندە باریک و بچووکە، چۆن تا ئێستا بە یەکگرتووی ماوەتەوە و بەشبەش نەبووە؟ لە کاتێکدا لە قوڵایی زەریای هێمندایە یان پێش ئەوەی بەم جۆرە ئاو دایپۆشێت، چ جۆرە زیندەوەرێکی لەسەر ژیاوە؟ نیک مۆرتیمەر، زانای زەویناسی نیوزیلەندی، دەڵێت هیوادارین لە داهاتوویەکی نزیکدا ڕێگە چارەیەک لە باری کیشوەری زیلاندیاوە بدۆزینەوە، بە جۆرێک زیادی بکەین بۆ نەخشەی جیان و لە قوتابخانە و خوێندنگاکانیشدا بخوێنرێت، بۆ ئەوەی بە تەواوی هاوشێوەی 7 کیشوەرەکەی دیکە بناسرێت و بەناوبانگ بێت.